پێشانگایەك، شانزە هەزار جۆر نەمام و گوڵی جۆراوجۆری لێیە، نەمام و گوڵەکانیش، بەرهەمی مامۆسایان و خوێندکارانی کۆلێژی زانستە پراکتیکەکانی هەڵەبجەن. میوانان هەر یەکە و دەیان جۆر نەمام لەگەڵ خۆیان دەبنەوە، چونکە نرخێکی وایە لە سەدانراوە کە لە سەدا هەشتا لە خوار نرخی بازاڕەوەیە. خانمان هەمویان بەڕادەیەکی زۆر حەزیان بە سەوزی و بە گوڵ هەیە بە تایبەت، چونکە دیمەنێکی جوان بە ماڵەکانە بەخشێتەوە. هەر تماشای ئەو شوێنانم کە باخێکی گشتی یاخود هەر شوێنێک ئەگە بێت و سەوزایەکی تیا بێت چەند جوانترە دیمەنەکە، ئەگە بێت و تەنها عەرزێک و خۆڵێک بێت چۆن دیمەنەکەی چۆنە بێت؟ گوڵ لە هەموو شوێنە جوانە، گوڵ هەر جوان بوو هەر جوانە بێت. سەرجەمی نەمامەکان بەرهەمی خاکی هەڵەبجەن و هیچ کەرەسەیەکی کیمیاویان بۆ بەکار نەهێنراوە. مامۆسایان و خوێندکارانیش بەو زانستەی پێیانە ئەو نەمام و گوڵانەیان لە خاکی هەڵەبجەدا بەرهەم هێناوە. ئەو خوێندکارانی کە لای ئێمە ئیشیان کردووە سبەینی ئەتوانن بەم ئیشانە خۆیان بژێنن، یعنی هیچ پێویستیان بە تەعیناتی حکوومەت کە ئەگەر خۆیان هەوڵێ بدەن پێویستیان بە تەعینات نییە. دەچوارم ساڵی خوێندنمانە توانیومانە ئەم بەرهەمانە بە شێوازێکی پراکتیکی بەرهەم بهێنین، کە تیایدا هەموو بەشەکانی گوڵ و نەمامەکان بەرهەم بهێنین بەبێ بە پێ شێوازێکی ئەکادیمی و باشتر. خاکی هەڵەبجە لەگەڵ ئەوەی مە چوار ساڵ لەسەرمان خوێندەوە خاکێکی زۆر زۆر بەپیتە، هەرچەنەکە چەندێک کارەساتی بەسەرە هاتەوە، بەڵام لە دوای ئەوەشەوە هەر خاکێکی بەپیتە زۆر زۆر باشە بۆ ئەو نەمام و ئەو گوڵانی کە ئێمە کردوومانە. ڕاگری کۆلێژی زانستە پراکتیکەکانی هەڵەبجەش دەڵێت دەیانەوێت لە ڕێگەی پێشانگاکەوە کۆلێژەکەیان و خوێندکاران ببن بە خاوەنی ئابووری سەربەخۆی خۆیان. مانجەکانمان ئەوە بوو هەر لە ساڵی 2012ەوە سیاسەت و استراتیژیەتی وەزارەتمان گۆڕا بۆ ئەوەی کۆلێژەکان کە ئەم خوێندکارانە ئەگرنە ئەستۆ ئەم توانایانیان هەیە بتوانن بەرهەمیشیان هەبێت. ئەوە یەکەمین جارە خوێندکاران و مامۆسایانی کۆلێژی زانستە پراکتیکەکانی هەڵەبجە ئەو نەمام و گوڵانە بەرهەم بهێنێت و لە پێشانگایەکدا بخرێنە ڕوو بە نرخێکی هەرزان بفرۆشێن. چۆن ڕەسمان کێنێن هەڵەبجە.